دڵنیا بەیانیت باش. چ زانیارێکی نوێ هەیە لەسەر ئەم بابەتە؟ ژیانت باش محەممەد. بەڵێ، دیارە دوێنێ شەو لە دوو کاتی جیاوازدا لە کاتی کاژێر دوو بیست و پێنج و هەروەها سێ و دەخولێکی بەرەبەیان لە سنووری نێوان هەولێر و موسڵ کە بوومە لەرزەکە ڕوویداوە، ئەو دانیشتوانەی کە لە قەزای خەبات و کەڵەک و کەوەرگۆسبوونە، یعنی بە تەواوەتی هەستیان پێکردووە و شەو هاتوونەتە دەرەوە لە مەڵ. بە هەمان شێوە لە هەندێ گەڕەکی خەبات دیارە، ئەمە دەتوان بڵێم گەورەترین زیانێک بووە کە گەیشتووە بە هاونیشتمانیان کە ئێمە بینیمان بە درێژایی ئەو شوێنەی کە ئێمە هاتین کۆڵان و گەڕەکەکانی خەباتمان کرد. من ئەچمان نێو ئەم خانووە، دیارە شەو ئەم ئۆتۆمبیلە لە نێو خانووەکە بووە بەهۆی یعنی گەورەیی بوومە لەرزەکە کە بە تەواوەتی هەم هەستی پێکراوە هەم بەردی خانووەکە بەربووەتەوە. هی ئەم خانووە کەوتووەتە سەر ئۆتۆمبیلەکە. کاک دڵدارم لەگەڵم، کاتت باش کاک دڵدار. کاتی یەکەم ئێوە هەستان بە بوومە لەرزەکە کرد یا دووەم چۆن بوو؟ تەقریبە سەعات دوو چارێک بوو، یعنی لەگە گورمەشی ئێمە هەستاینەوە، دەنگی زۆر بە قوت بوو. هەستەم گوتم خەلکەکە تەقەیژی کرد، بووە تەقە و ئەوە وڵای دی ئەمش هاتمە دەری. چۆمە سەبانی کرد مندارەکانم لەسەربانی، گوت بابە شتێک بەربوویتەوە عادی هات تۆمشای ئەوەم کرد بە سارێمە کەتیە. الحەمدوللە بخۆمان سەلامەتین. و چەند کەس لە ماڵ بوون؟ تقریبە ئەمە شەش نەفەری. هەر هەمووتان هەستان بە بوومە لەرزەکە؟ هەمووان هەستان لەگە بوومە لەرزەکە. چوونە دەرێ چیتان کرد؟ یەکسەر هاتینە دەرێ، هەڵاتینە دەرێ. وتمان نەکو جاری دوێم، جاری دوێم ئەمە لێرە بووین، جاری دوێمشی دەستی پێکردەوە. کەستان خۆ زیانی بەر نەبوون؟ الحەمدوللە، بەس ماڵی دنیا الحەمدوللە سەلامەتی. لە نێو ماڵەکە چی تەرەکی بردووە ماڵەکە، یان بەس ئەم بینایی دەرەوە بوو؟ تەقریبە ستارەکەی دەرزی بردووە. یعنی سەقفەکەی دەرزی بردووە؟ سەقفەکەی، سەقفەکەی دەرزی بردووە. مامەگیان ئێوە چی؟ ئێوە کەی هەستان پێکرد؟ چیتان کرد شەوێ؟ عینی شەوێ، سەحەتندەی شەوێ بە هەستانە ناو نوینە هەدی نەدەری. ئەوە هەت گوتی بابا وە چ تەقە؟ گوتم کورم وڵا نازەم چیا، وە گورمە لەردە نازەم هیچیا. وڵا ئەمە هەتین گوتی سارەم نە ئەوەڵی هاتی. ئەمە هەتین سارەم من بردە دەوێکی جارێکی دیدێ بدەتەوە لەگە هەندی. ئەوەش بخۆش پیشمەرگەیە، بلێ وا نالێم پیشمەرگم. ئەرێوڵەوە شەرمێ دەکەتەوە، ئەوە نیە وا هەرێوڵە. شەو زیاتر ئێوە بە بوومە لەرزەکە بە خەبەر هاتن یا دەنگی تەقە؟ دەنگ نە، بە گورمەکەی هات، گورمەی هات، گورمێنی زۆر هات، گورمێنێکی قەوی بوو، قەوی ئا لەگە گورمێنەکەی قەوی، گورمێنێکی قەوی هات لەگە هەندێ. ئەمە خڕ هەستاینەوە، تەقەش هاتەوە، بە تەقەکەی هەستا. ئیشێکی باش پێم خراب نەبوو بشتانە، یعنی هەگەر بە تەقەرە بەڵەوە نەخوانەکە ئەگە زیاتر چێشەبەوە، یعنی زۆر ئالم ببن دەکرد. ئەرێ وڵە بەخەبەر نەهادا. بس ئێوە دەڵێن گورمەکەیشی زۆر بەهێز زۆر. ئەمە لە خەو دابیم لەگە گورمەی ئەو ئەهالی هاتم لە ناوخانی گورمە مندارە هەست ماوسی نەدری عرفی جانە وڕای دیهاتی لە دەگەهێ بێ کو بەتەنیانینا لە خۆ گرێدا و هاتنێ پێش دەرگەی حتا پێش مەراکە مەرا مانجی سوێنی بکردن. ئەو زۆر سوێنە و ژۆری ئەکەنە نەگرامسی هەموو منداڵان سەلامەتی، یعنی کەس الحەمدوللا شکر بۆ خودێ هەموو سلامەت دن. ئەو هەندە زەرەرەگەوە دیدا ئەو هەندە ئەو سارە و ئەو ماڵێنە غۆڵ ئەم بەر ئادام ئەو دیارە لە مێژە لە خەباتن پێشان بووە بوومە لەرزەیەک ئاوەکە هەستی پێ بکرد؟ نەبووە، نەماندیتا بە ئەمری خۆ ئەچی گوتی هەر لێرە بووینا ئەوە سی چل چل قوسی ساڵە ئەمە لێرە نە تشتی وها بۆ نێتە لە خەبات من نەمان ناوەڵا نەبووە. باشار سەلامەت. ناوی تۆ مامەگیە؟ ما سەبرۆ. سەبرۆ، ئەی تۆ مامەگیە؟ بەڵێ دیارە محەممەد، دەتوان بڵێم کە لە هەموو گەڕەکەکانی خەبات کە من سەردانم کردن بۆی کە پرسیار بکەم زانم دۆخی خەڵک چۆنە، کەمتر زیانی مادی بەرخەڵکەوتووە، زیاتر هەر ئەم ماڵە بووە کە دیارە بە پێ ئەوە بووە. بەڵێ باسمان کرد مامەگیان، دەست خۆش بێ. بە گشتی خەڵکی ئەم ناوچە سەلامەتن. دیارە تەنیا ئەوە بووە کە هەم زۆر بە قوت هەست بە بوومە لەرزەکە کراوە، هەم دەنگی تەقەکەش تاڕادەیەک بەشێک لە خەڵکی هەم ترساند بوو، هەم بە خەبەر هێنابووە بۆی کە بێنە دەرەوە. و تابەرەبەیان زۆربەی ئەو خەڵکانە لە نێو گەڕەکەکان بوونە. بەڵام ئێستا دۆخەکە بە گشتی لەو ناوچانەی کە وەک باسم کرد لە کەڵاک، لە خەبات، لە کەوەرگۆس، دۆخەکە ئارامترە. زۆر سوپاس دڵنیا ڕەحمان، هەر بژیت.